ئەی دەترسێم سەر نێمەوە بە غەمباری و بێکەسی. ئای وەکو بولبلی شەیدا دەناڵم لە قەفەسی. ئای تۆش لە کەیف و شادی و لە دوای هەوا و هەوەسی. تازە دەست هەڵگیرت نیمە تا دوای نەفەسی. هەتا ئەو ڕۆژەی کفنم هەڵدەبڕن بە مقەسی. سوێند بە شاری مەدینە و بە مەکەی موقەدەسی. بۆ کێ بچینێم لە دوات وەک عیمایە و عەرەسی. خودایا پەنا بە تۆ هەرا تۆ فریاد ڕەسی. چاو جوانێم بپارێزە لە چاو و لە نەفەسی. بۆ ئەمە ساڵەیە و نەیبینم بە بێ کەسی. هەی بژی مام سەید. ئەگەر یەک ڕۆژ تۆ نەبینم ژیانی من شێوە و ئاوە. ئەگەر یەک ڕۆژ تۆ نەبینم ژیانی من شێوە و ئاوە. ئای بە بەژنی جوان و ڕێکت هەر وەک دەرێ لاولاوە. تامی لێوانی خۆشە هەر وەک نوتێلە و قاوە. و دەڵێم مەتۆ شازوانی دەڵێ هەمووی ماستاوە. من ماڵم لە ژیانیە و ئەو ماڵی لە شوڕتاوە. و ئەمنم حەلی زیرەکەم بەندم فەوڕی تەواوە. و ئەمن لەو ژیانە دەژیم بە شەرم و بە حەیاوە. سیم نافەسەت بکە هێشتا زۆر زۆری ماوە. بەخوایە من شایدم دەرست بە زۆران داوە. بە قوربانی یەک دقە دەمم مامە سەید. ئەوەیە بژی بژی عەلی زیرەک. ئای کێ وەک من پەرێشان و مات و غەمبار و پەستە. ئای هەزار خۆزگەم بەو کەسەی دایم سەرخۆش و ماستە. ئای ساقی وەرە بۆم تێکە کام بادەی تاڵ و خەستە. با تاوێ دەردە دڵکەی لام دانیشە و هەڵمەستە. خەڵکی تێناگە ساقی نازانن چیم مەبەستە. قەسەم بێ بەو خودایەی هەموو شتێکی بەدەستە. ئەو کاتەی کە یەخسیر بووی کێ خەمخۆرتە ئەو کەستە. لە خۆت و لە خواش زیاتر پشت بە هیچ کەس مەبەستە. ئەوەی تۆ بۆی دەسووتێی بە ڕوح و گیان و جەستە. مەحاڵە ئەو تۆی ناوێ بە یەکی تر پەیوەستە. هیچ کەست بە زۆر نەوێ تۆ خودات هەبێ بەستە. ژیان ئاوایە ساقی هەموو کەس خاوەن هەستە. خۆزگە بخوازە بەوەی لە ژیانی سەربەستە. نەک بێ بەختێکی وەک من ڕێگای پڕ لە بەربەستە. ئەو عەمەیەم خۆش دەوێ با ڕوح و گیان و جەستە. بۆ ئارام چاوڕەشی سەبرت هەبێ و ڕاوەستە. شادی ڕزگار سایلۆیە زۆر لەکنم خۆشەویستە. چاوی ئەو کەسەی کوێر بێ ئەگەر بە مەلۆی پەستە. لە خۆشی ئەو سوڵتانەی دەیڵێم گۆرانی و بەستە. لەگەڵ عەلی زیرەکیم بۆی دەڵێن ئەو هەڵبەستە. زانیار لە دەورت گەڕێم عەشری پێ بکەم مامۆستا. بەریک اللە هەی هەی چەند چەند. هەی لەوەتەی تۆ ڕۆیشتووی خۆشی بە خۆم نەماوە. هەی لەوەتەی تۆ ڕۆیشتی خۆشی لە دڵم نەمایە. ئای ڕەبی لە دەورت دەگەڕێم ماشەڵات لێوێ خوایە. لە جوانی وێنت نییە یەکەمی لەو دنیایە. بەخوای منش شێت کردووە ئەبەم بەژن و باڵایە. ئای سەید بە قوربانت بم ماشەڵات لێوێ خوایە. ئای شاگردی گەلێک زۆرن شایدم بۆ خودایە. شاگردی گەلێک زۆرن لە دارەی ئەو دنیایە. لە بەرامبەری بێ سیفەت من وەفای بۆ سەید نەمایە. ئای ئێستا ئێوە شاید من هەر وەکوو بابم وایە. مامە سەید بزانە ڕێبینی کوڕت نەمایە. باو باوی زیرەکیا باو باوی زیرەکیا وەڵایی لەو دنیایە. ڕێبین کوڕی زڕیتی سوێن دەخۆم بەو خودایە. بێ بەڵا بێ ڕێوین لە جێگای حەو برایە. بێ بەڵا بێ سوڵتان بۆی نەکەم لایە لایە. بۆ مەلۆی باداوان عەلیت لە خزمەتدایە. پایەدار بێ ئارام بۆ ئارام چاوڕەشی. دایکی زۆری خۆشەوێ لە دارەی ئەو دنیایە. خوا لە باوشی نەستێنێ تا ئێرانە هێنایە. شادی ڕزگار سایلۆیە لە هیچ کەس نەترسایە. ئای سەر تۆپی گڵ جوانانە من دەوای دەردم نەزیرە. ئای خۆشم دەوێی بە دڵ و گیان نەموودەم تۆم لەبیرە. ئای لە تاو عیشق و جوانی تۆ ئەو دڵم کۆت و زنجیرە. بۆ خواست بێنیت دەنێرم سیسەی دو شێخ و میرە. با بدە تۆم نەداتێ زاڵم و بێ زەمیرە. کێ وەک من تۆی خۆش دەوێ بە لوتفی تۆ سابیرە. کەعبەینی سینگ و مەمشی هێسفیا دەڵێ شیرە. سەلەن لەگەرمی جوانە زێڕ و خەنا و کەولیرە. عادەتێکی خراپە بۆ خۆی بە ماسان ژیرە. تەعجوب لە ساڵەیم بۆ مات و سویرە. نازانم چ ڕووی داوە ئەو شۆ بۆ متەعسیرە. بۆ جوتیاری ئازادی تا مردنێم لەبیرە. بایەدار بێ سەیداکۆ مردن بە قەوم و تیرە. بەندی عەمەر ڕیشەیە بۆ من گەورە و ئەمیرە. سوڵتانی مام دەهامی ئەو کوڕە قۆزە ژیرە. قوربانت بم زیرەک گیان جێگای ڕێز و تەقدیرە. لەگەڵ عەلی زیرەکیم ناڵێم بەندی ئاخیرە. پایەدار بێ کاک کاژیم ئەو کوڕە قۆزە ژیرە. ئەو قاتەی چەند لێزوانە هەر دەڵێ کاک نێچیرە. ڕێبین گردە سۆری بۆ مات و زویرە. من ڕێبینم خۆش دەوێ قەت پێی ناڵێ فەقیرە. ئەو چاوانەی ماز دەکەم لە ماڵێ گۆشە ژیرە. ئێستا تەقاعود بووە و لە ماڵێ گۆشە ژیرە. کەسەکەمی سەید گیان. ئەو تێکسەش پێشکەشە بە کاکە ئارامی خۆشەویست. هەی دایە گیان منیش وا دەڕۆم لە وڵاتە زۆر بێزارم. هەی دایە گیان منیش وا دەڕۆم لە وڵاتە زۆر بێزارم. های دەڕۆم دەچمە هەندەران بەجێ دێڵم هەوارم. کوردستان بۆ من نییە چی بکەم گەلێ گەژارم. کوردستان بۆ من نییە چی بکەم گەلێ گەژارم. چەند ساڵ لەگەڵ کچێک بووم پێی دەوتم دڵدارم. چەند ساڵ لەگەڵ کچێک بووم پێی دەوتم دڵدارم. چووینە داخوازی کچان من لەگەڵ خزمەکانم. باوکی وتی نادەمێ لەبەر پارەی گیرفانم. باوکی وتی نادەمێ لەبەر پارەی گیرفانم. لەو ڕۆژەوە تا ئێستا کارم بۆ تەمەی خانم. کارم بۆ تەمەی خانم. بەندی ڕزگار سایلۆی خۆشەویستم. ئای لە منم سەر دەنێمەوە زۆر نێزیکە ئەجەلم. زەمانە پیری کردم سەمایتەوە هەیکەلم. ئای زەمانە پیری کردم سەمایتەوە هەیکەلم. لە مشتێ ئاخیمام ئەو ژیانەی میامەلم. هەزار نەعلەت لەو قەسەی سووتانی مستەقبەلم. چیم لێ دەکەی ڕزگار جار لێم تێکچووە جەدوەلم. هەموو شەوە سەرمەستم مەستی عارەقی فەلم. لای هەموو شتێکم زۆرە بەس بە شادی مەعتەلم. لە چاوم نابڕێتەوە گریانی مەعەدەلم. ئێستا ئەم لێهاتیە ئەوها نەبووە ئەو گوەلم. بەخۆم لە خۆم ڕازی نیم لە کار و لە عەمەلم. خۆزگە دەمزانی ئەمە هێندەمە پەلە پەلم. خۆزگە دەمزانی بۆچی هێندەمە پەلە پەلم. جاران چەند قیت و خۆز بووم عەینەن دەگۆ ئەزەلم. ئێستاش دەمبینی پیر بووم تەواو نیمە و دەشەلم. قوربانی عەمەی بێ سەروەت و کەل و پەلم بەندی ڕزگار سایلۆیە قەد بەندی ڕزگار سایلۆیە قەد واز نەکەی پەلم بەندی ڕزگار سایلۆیە قەد واز نەکەی پەلم سوڵتانی مام دەهامی قەد ناڵێم لێی بێ ئەمەلم ناڵێم لێی بێ ئەمەلم. ئای لەو ڕۆژەوەی ڕۆیشتی هەردەم غەریبیت دەکەم. ئای هەموو کەس سەیری سەعات وەڵا بیری تۆ دەکەم. ئای لە شوێن دەری هەناسە بەدای من باست دەکەم. لە شوێن دەری هەناسە بەدای من باست دەکەم. لەلای خزم و کەسانم ئەمن غەریبیت دەکەم. وا دەزانن مولعینم هەمووشیان باسەکەم. ئای قەت ناڵێم پەشیمانم وەچی تۆ کاری ناکەم. بێ بەڵا بێ سەید بۆ مامە سەیدی هۆرد و چاوت ماچ دەکەم. سەیدیشم خۆش دەوێ سوێن بە گۆڕی مردووەکەم. لە جێگای باوکمە لە جێگای باوکمە من بە باک بانگی دەکەم. موئدیری ڕێبەینمە تازە بڕۆ برایەکەم تازە بڕۆ برایەکەم. ئای قەسەم بێ بەو خودایەی بە خۆی دەڵێ عادلم زیرەک قسەی عەق دەکەم مەگەر بدرێ لەملم. ئای بەخوای قسەی عەق دەکەم ئەگەر بدرێ لاملم واز دەکەم پیر بوویمە لا هەموو شتێک کاملم پیر بووم کەلکم نمایە دەلەرزی دەست و پلم عومرم 31 ساڵە دەڵێی موالی چلم جاران زۆر گورج و گۆڵ بووم ئێستا هەست دەکەم شلم هیچ کەس پێم ڕازی نابی ئەمە بیکەم بە قلم هێزی جارانم نییە شل بووی لە قاچ و قولم جاران دەچوومە دەرچەی دەتگۆ کۆتری زازلم دایمە شەڕ و هەڵامەم بێ سەبر و تەعاملم لە بەند و لە گۆرانی پەکم کەتیە عاتلم عەلی ئەوهام لێهاتیە واز دەکەی فاشلم خۆزگەم بە جاری جاران بەخوای دەتگۆ بلبلم پیری ئاوای لێکردم هاوار بەم تاولم.